ئۆپەراسیۆنی پاکردنەوەی بەشە سوتاوەکەی بازاری قەیسەری هەولێر 250 ژینگە پارێز بە دەست و خاکەناس و ئامێرەکانی پاکەرەوە تێیدا بەشدارن بە ڕۆژ و شەو کاری سەخت دەکەن تا بازارەکە بە تەواوی پاککەنەوە زۆرینەی دوکانەکان بە تەواوی پاکراونەتەوە ناوەستن تا هەمووی تەواو دەکەن یەکێک لەو ڕێکانانی گرتمانە بەرکە بەڕاستی زۆر هاوکارمان بوو پاشماوەکانمان لە گۆڕەپانێک کۆ کردووەتەوە کە نزیک ئێرەیە گۆڕەپانێکی بەتاڵمان دیاری کردووە تاوەکو پاشماوەکەی ببێنیت ئەوە وادەکات سەفەرەکان خێراتر بێتن دووەم تەواوی هێزەکانی شارەوانی ئەو ئامێرە زۆرانەی لێرەیە هۆکارێکی تر بوو بۆ ئەوەی کە کار زووتر تەواو بێ وەک بە کارکردن بە دوو شەفت کەوە ئێستا ئەم شەوش کار دەکەین و کاری دوو شەفتە بە دڵنیاییەوە وادەکات هێزەکان زیاتر بن و بۆیە وای کردووە کە ئەم شەو تەواو بین ئینشاڵە دە ئامێری شۆفڵی بچووک بەنێو کۆڵانە تەنگەکانی قەیسەریدا پاشماوەکان ڕادەماڵن کاسبکاران بە دیار دوکانەکانیانەوە چاوەڕێی ئەو ڕۆژەن کە دوکانەکانیان جارێکی دیکە پڕ بکەنەوە لە کەلوپەل ئەو جارە بەس زبرەکە بفڕێدرایە درێ کە بەشەو بە ڕۆژ ئیشی لەناو بکرێتن بەس لە کاتی ئامیرکردنەوەش ئیشاڵە شەو ڕۆژ ئیشی لەناو بکەن ئیشاڵە زوو خلاص دەبیتن لەبەرەوەی بازارەکە کەم نییە کەم نەسوتایە دوکانەکان ئەگەر بەشەو بە ڕۆژ لە کاتی ئامیرکردنەوە ئیشی لەناو نەکرێت زوو خلاص نابیتن قەیسەریش یعنی هەولێر ئێستا هەولێر بەو دوسێ ڕۆژەی بەو قەیسەری سوتانەی زۆر زۆر کز بووە کو ئەو هازوو بەهانامانەوە هاتن دەستخۆشی لە زەنابی سەرۆک دەکەم کە ڕای سپار بە زووترین کات ئیشەکان بکرێ ئەوها خانەکردنەوە کە چوو کو بەسەرعی کرا ئەوها نۆژاکردنەوەکەش بەسەرعی بکرێ زۆر سوپاسیان دەکەم چونکە بەڕاستی بژێمان لەسەر ئەو دوکانەیە هیچی کەمان نییە بەڕاستی ئەم نیەک بخۆم ساحێب ماڵ و منداڵم لەوەی زیاتر هیچی دیکەم نییە یعنی ئەوە نەبی بە چی بژیم بەڕاستی یعنی زەحمەتە زۆر پرۆسەی نۆژەنکردنەوەی بەشە سوتاوەکەی بازاری قەیسەری هەولێر لەسەر فەرمانی سەرۆکوەزیرانی هەرێمی کوردستان جێبەجێ دەکرێت لە هەمان کاتیشدا ڕێکخستنەوە بۆ بازارەکە دەکرێت بەلادانی سەرپێچیەکانی بەردەم دوکانەکان یەکەم هەنگاوی پرۆسەی نۆژەنکردنەوەی بازاری قەیسەری هەولێر بەرەو تەواوبوون دەچێت کە بریتیە لە پاکردنەوە و دەرهێنانی پاشماوەکانی ڕووداوەکە هەنگاوی دواتر چاکردنەوەی سیستەمی کارەبا و تۆکمەکردنی سیستەمی ئاگرکوژێنەوەیە دواتریش بازارەکە نۆژەن دەکرێتەوە کە خواستێکی گرنگی کاسبکاران و دوکاندارانی نێو بازارەکەیە نەورۆز عەبدوڵڵا کوردستان 24 هەولێر